کاتێ زانیان دڵت پاپۆڕی ئەوینە و بۆ گەیشتن بە بەندەری خۆشەویستی دەریای شەختە و سەهۆڵ دەبڕی، هاتن سنگتیان هەڵدڕی. کاتێ زانیان دڵت پاپۆڕی ئەوینە و بۆ گەیشتنە بەندەری خۆشەویستی دەریای شەختە و سەهۆڵ دەبڕی، هاتن سنگتیان هەڵدڕی. کاتێ زانیان دڵت پردێکە پان و پۆڕ، بەرەو ناخی مێژووی جیهان دەستی کوێستانت گرتووە و لە قووڵایی مەرگ و خوێنا ئەیبەی بەرەو کۆچی ژیان، پەردەی وەرزی زریان ئەدڕی، هاتن سنگتیان هەڵدڕی. کاتێ زانیان بۆرکانە دامرکاوەکان ئەخرۆشێنی، بوومە لەرزە خنکاوەکان لە ناو خوێنتا ئەجوێنەوە، نەخشەی جیهان ئەشێوێنی، سنوورەکان لە ژێر پێتا ئەتوێنەوە، وەک بڵێسەی کڵپەی ئاگر لە ناو شەوەزەنگا ئاگڕی، هاتن سنگتیان هەڵدڕی. کاتێ زانیان ناوت بووە بە جوانترین وشەی ئەوین، دڵدارەکان ئەبزوێنی. کاتێ زانیان ناوت بووە بە جوانترین وشەی ئەوین دڵارەکان ئەبزوێنی دەنگت بووە بە چەپکە تیشک گۆمی شەوی چڵکن و بێدەنگ دەشڵەقێنی شانت داوە بە ژێر خەمی نیشتمانا و فرمێسک لە چاو هەژار ئەسڕی هاتن سنگتیان هەڵدڕی کاتێ زانیان کاتێ زانیان کوێستانت کردووە هێلانە و بە شمشاڵی لوولەی تفەنگ دڵارەکان بۆ جێژوانی چیا ئەچڕی هاتن سنگتیان هەڵدڕی هاتن سنگتیان.